پرسی کارکردنەوە پەرلەمان سەرباری ئەوەی قسەی لەسەر دەکرێت کە چۆن کارا بکرێتەوە، بەڵام هەندێک ئالۆزە و هێشتا بە هەڵواسراوی ماوەتەوە. دۆخی سیاسی لە باشووری کوردستان گرێ زۆری تێکەوتووە. بۆ کارکردنەوەی پەرلەمان دوو گرێ هەبوون. گرێیەک وەکی کە دی نیشمانی کورسان باسی دەکات، هەموو ڕژێ لە سلێمانی دەهاتە هەولێر و دەچووە پیرمام بۆ ئەوی پارتی ناچار بکات لە مەرجەکانی خۆی لەسەر گۆڕان خۆش ببێ و پەرلەمانی کورسان بەبێ مەرج کارا بکاتەوە و گرێی پارتی کردەوە. ئێستا گرێی گۆڕانی ماوە بۆ کارکردنەوەی پەرلەمان، گۆڕان لە تەنیشت یەکەتی و لە ناو ماڵی یەکەتی. ئێستا مەرجی هەیە بۆ کارکردنەوەی پەرلەمان، هێشتا گرێی گۆڕانی پێ نەبووتەوە. هیڤدە ڕەحمەت ڕووداو، هەولێر.